وتبێژی پۆلیسی هەولێر ئێوارەی ئەمڕۆ ڕایگەیاند لە گەڕەکی مەندکاوە باوکێک کوڕەکەی خۆی بە دەمانچە کوشتووە و ڕووداوەکە لە کاتژمێر 5ی ئەمڕۆ شەممە 24/4/2021 ڕوویداوە. هۆگر عەزیز وتەبێژی پۆلیسی هەولێر باسی وردەکاری ڕووداوەکە دەکات و دەڵێت ڕووداوەکە بەهۆی کێشەی کۆمەڵایەتیەوە بوو. باوکێک بە ناوی میم سین کوڕەکەی خۆی بە ناوی سین میم کوشتووە کە تەمەنی 31 ساڵە و پێشتر ئەو باوکە داوای یاسایی لەسەر کوڕەکەی لە بەڕێوەبەرایەتی توندوتیژی ئافرەتان تۆمار کردبوو. وتەبێژی پۆلیسی هەولێر ڕایشی گەیاندووە. دوای ئاگادارکردنەوەی پۆلیس تیمی بەڕێوەبەرایەتی نێشتنی تاوان گەیشتوونەتە شوێنی ڕووداوەکە و دەرکەوتووە. لەسەربانی ماڵی خۆیان باوکەکە بە دەمانچە کوڕەکەی خۆی کوشتبوو. بەڕاوی لێکۆڵینەوە بۆ ڕووداوەکە کراوەتەوە و لێکۆڵینەوە بەردەوامە.